بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا پێتان شادەبینەوە لایەمان ڕوونە زۆرینەی پاڵەوانێتیەکان لەسەر ئاستی وڵاتە گەورەکانی ئەوروپا و لەسەر ئاستی کیشوەریش هێدی هێدی ڕووەو تەواوبوونەوە بەشێکی زۆریان کۆتایی هاتووە. ئەڵقەی ئەمجارە باسکردن لە دوو کۆتایی لەخۆ دەگرێت، کۆتایەکیان ئەنجام دراوە کە یۆرۆپالیگ بوو و ئیشبیلیە توانی بۆ حەوتەم جار لە مێژوویدا لەسەر حسابی یانەی ڕۆمای ئیتاڵی نازناوەکە بۆ خۆی یەکلا بکاتەوە کە چوارشەممەی ڕابردوو بەڕێوەچوو. کۆتایەکی دیکەشمان لە پێشە کە جامی یەکێتی ئینگڵتەرایە، کۆنترین جام هەردوو یانەکەی شاری مانچستەر ڕووبەڕوو دەکاتەوە، سبەینێ بڕیارە کاژمێر پێنج بەڕێوەبچێت. لەگەڵ هەردوو هاوکاری خۆشەویستم محەمەد ئیبراهیم، پێشکەشکاری دیاری کەناڵی ئاسمانی پەیام و هاوکات بڕیار تەها سەرنجدەری وەرزشی پەیام گفتوگۆکەمان بەردەوامی پێدەین هیوادارم تاک و کۆتا ساتی بەرنامەکە لەگەڵمان بمێننەوە سپاس بۆ ئامادەبوونی هەردووکتان بڕیار بۆ دەست پێیەکەم بەر لەوەی بچینە سەر یاری ڕۆما ئیشبیلیا پێم خۆشە بزانین ئەم قۆناغەی کە ئێستا تیایین قۆناغی چییە بۆ ئیتاڵیەکان؟ قۆناغی دەستپێکردنەوەی هەستانەوەی ئەتوانین ناوبنێین بەو پێیەی ئێستا سێ یانەی ئیتاڵی کە یەکێکیان ڕۆما بوو سەرکەوتوو نەبوو لەوەی کە بە نازناوەکە بگات کە یۆرۆپا لیگە بەڵام دەرفەت لە بەردەم دوو یانەی دیکەیا ماوە کە فیرۆنتینا و ئینتەر میلانن لە بەرامبەر مانچستەر سیتی و وێستهام کە دوو یانەی ئینگلیزین. ئەم قۆناغە سەرەڕای کەمی ئەتوانین بڵێین دارایی و بازاڕی ناگەرم لە ئیتاڵیا بەڵام یانەکانیان دەبینین لەم کۆتاییانەدا لەسەر ئاستی ئەوروپا کە سێ پاڵەوانێتی گرنگە چامپیۆنزلیگ، یۆرۆپالیگ، کۆنفرانسلیگ ئەم قۆناغە ناوبنێین چی بۆ ئیتاڵیەکان؟ سەرەتا بەناوی خوای گەورە میرەبان سوپاس بۆ تۆ کاک پێشەنگ سوپاس بۆ کاک محمد بەداخەوە بۆ هاندەرانی ئیتاڵیا کە لەوانەیە چاوەڕوانێکی زۆریان لە یانەکانیان هەبێت بەڵام ئەزموونی چەند ساڵی ڕابردوو پێی وتوین هەرکات یانەیەکی ئیتاڵی گەشە بە خۆی دەبینێت بە نزیکەی تا ئەو کاتەیە کە نازناوەکە دەباتەوە یعنی ئینتەرمیلان لەگەڵ کۆنتیا کاتێک نازناوی خولی ئیتاڵیان بردەوانێ ئیتر کۆنتی جیا بۆوانێ و ئینتەرمیلان کۆمەڵە گۆڕانکاری کرد ئەیسی میلان کاتێک نازناوی خولی ئیتاڵی بردەوە وەرزی ڕابردوو بینیمان گۆڕانکاری لە خاوەنداری یانەکەدا ڕوویدا ئەوە بوو سندوقی ئیلۆت دەستبەرداری بوو کۆمپانیای ڕێدبێرد یانەکەی هەڵگرتەوانێ. ئەم وەرزەش کە ناپۆلی بۆتە پاڵەوان ی خولی ئیتاڵی، بەڵام دەبینیت سپالێتی واز لە ئەرکەکەی یەنێت، ئەمە لە کاتێکا خاڵی بەهێزی یانەکە سپالێتی بووە بە کۆمەڵێک گۆڕانکاری، بەڵام توانی یانەکە ڕێکبخاتەوانی و نازناوەکەی بۆ بەدەست بهێنێت. ئەم گەشەکردنەی ئیتاڵیەکان ئەوەستێت بەردەوام نابێت، کاتێ دەگەنە شوێنێکی باش ناتوانن هەنگاوی باشتر بنێن. ئەمە بۆ هاندەرانی ئیتاڵیا دەتوانم بڵێم بەداخەوە کە یانەکانی ئیتاڵیا ناتوانن گەشەی زۆر باش بکەن و لایەنی ئابووری دارایی یانەکان هۆکارێکی سەرەکییە کە بەردەوام گرفتەیە لە نێوان کارگێڕی و ڕاهێنەرەکاندا لەبرەوەی ڕانێرێکی وەک سپالێتی دوور نییە کە داواکاری زیاتری هەبێ لەبەرەی پاڵەوانی ئیتاڵیایە لە چامپیۆنزلیگ لە کۆمەڵەیەکی زۆر قورسە توانیویەتی سەربکەوێت لە قۆناغی شانزەدا توانیویەتی فرانکفۆرت تێپەڕێنێ لە قۆناغی هەشتدا بەرامبەر ئەیسی میلان یاریەکی شایستەی کردووە و دواجار غیابی ئاوسیمین لە یاری چوونەوەمانەدا کۆمەڵی هۆکارە بۆ ئەوەی کە ماڵاوایی بکات بۆیە تموحی زیاترە بێت بەڵام دەبینیت لەگەڵ سەرۆکی یانەکە ناکۆکی بۆ دروست دەبێت و دەستبەداری ئەرکەکەی ئەبێت کێ دێت دەتوانێت ئەو کاروانەی سپالێتی گرتبێ بەر بەردەوامی پێ بات؟ بۆ ئینتەر میلانیش بە هەمان شێوە بینیمان. بۆ ئیتاڵەکان ئەم گرفتەیان هەیە، گەشە دەکەن، گەشە دەکەن، لەم چەند ساڵەی دواییدا گەشەی باشیش دەکەن، هەستانەوەی باشیان هەبووە، بەڵام ناتوانن گەشەکەیان لە ئاستێکا بێت کە نەفەسی درێژ بێت، ئەوەی کە بەڕێز ئاماژە پێ کرد، ئێستا ئینتەر میلان گەیشتووەتە یاری کۆتایی چامپیۆنزلیگ. ئەم یانەیە تا چەند وەبەرهێنان لەم دەستکەوتەدا دەکات؟ چونکم دڵنیابە لەوەی پاداشتێکی دارایی باشی لە چامپیۆنزلیگدا وەردەگرێت. تا چەند دەتوانێت سوودی لێ وەربگرێت لە ڕووی سپۆنسەرییەوانێ و کارێ بکەن بۆ سیمۆنی ئینزاگی وەرزی داهاتوو لە هێڵی ناوەند گرێبەستی بۆ بکەن، لە هێڵی بەرگری گرێبەستی بۆ بکەن. یانە هەبوو ئەم دەستکەوتەشی نەبووە لەسەر ئاستی خولەکانی دیکە، بەڵام دەعمێکی باشی راهێنەرەکەیان کردووە بەردەوام پێکهاتەکە update بۆتەوانێ بەهێز بووە بەهێز بووە بەهێز بووە کە ئێستا دەبینیت خولەکانی دیکە کەواتە بەراورد چاوەڕێ ناکەی ئەم قۆناغە زیاتر تێپەڕێنێت؟ ئا یانی من با بە ڕوون بم لێت ئەم قۆناغەی ئیتاڵیەکان هێناویانە ئیتر ئەمە لوتکەی ناو خۆیان بووە یانی قورسە بتوان لەمە زیاتر بەرەو پێش بچن ئەبێ وەرە ئەبێ وەبەرهێنانێکی گەورە لە پشت یانەیەکەوە بێت تا ئەوەی بتوانێت لەمە زیاتر زۆر هەنگاو باشە بنێت. ئەچمە لای محەمەد، محەمەد دڵنیام لەوەی کە تۆ ڕۆچوویەکی لە. ناو تۆپی پێی ئیتاڵیا، ڕەنگە ئەو بەروارانەی پێش لەدایکبوونی خۆشت لەم هەڵبژاردەیە شارەزاییت هەبێ، بۆیە مەبەستمە بپرسم گەشبینی تۆ بۆ داهاتووی تۆپی پێی ئیتاڵی بەتایبەت لەم وەرزەوە کە ئەتوانین بڵێین میلانیش یەکێ بوو لەوانەی کە مرەشەح بوو بگاتە کۆتایی چامپیۆنزلیگ بەڵام دواجار دێربی دۆڕاند. ئەم قۆناغەی ئیتاڵیەکانی تیان لای تۆ ناویەنەی چی؟ قۆناغی قۆناغێکی نوێیە بۆ وەستانەوە یاخود ئەوەی کە بڕیار ئەیڵێ تاکو ئێرە بەسە؟ کاکە بڕیار من بە وەکو سیفاتی خۆم وەکو ئەوەی کە باس لە شتێ بکەم ئەگەر شیکاری بکەم لای من یەک وەرز بە هیچ جۆرێ هەڵسەنگاندنی بۆ ناکەم بەڵکو یەکەم وەرز من پێی دەڵێم موفاجەئە یانی بۆ نمونە نمونەکەشم بە چی ئەمەوانێ سپالێتی کە ئەمساڵ نازناوی خولی ئیتالی بۆ ناپۆلی بردۆتەوانێ سوور دەزانێ موفاجەیە بۆیە نەیوێرا لە ئەرکەکەی بەردەوام بێ ئەگەر نا پیۆڵی وەرزی ڕابردوو خولی ئیتالی بردەوانێ وە تا بەردەوام بۆ ئەمساڵ بە لێشکاندنەکەی یۆڤانتۆسەوە گەیشتە ئۆپتاڵ. من ناتوانم ئەمە بکەم بە پێوەری هەستانەوەی خولی ئیتالی و وەکو وتیشم ئەو ئێستەش لەسەر ئەم قسەی خۆم سوورم، بایرنی چامپیۆنزلیگەکەی هانس فلیک و یۆرۆکەی ئیتالیا و ئەرجەنتینەکەی کوپا ئەمریکا هەمووی سوودوەرگرتن بوو لە ڤایرۆسی کۆرۆنا تەبیعەتی تۆپی پێ وەکو خۆی نەدەڕۆی لای من بەم جۆرەیە ڕەنگاڵەش بم بەڵام ئەم وەرزەی ئیتالیەکان بەڵێ ئەم وەرزەی ئیتالیەکان ئەنجامێکی زۆر باشیان هێناوە بەربەستی زۆر باشیان بڕیوە بەڵام ئەگەر ئێمە ورد بینەوانێ ئینتەر میلان لە قۆناغی کۆمەڵەکان ڕاستە بەرشەلۆنەی تێپەڕانەوە بەڵام لە قۆناغی شانزە پۆرتۆ بەنفیکای تێپەڕانەوە میلان تۆتنامی تێپەڕان و دوایی بەر ناپۆلی کەوتۆتەوە کە ڕکابەری وڵاتەکەی خۆی بووە بگرە من پێم وایە ڕێگەی ناپۆلی زۆر لە هەموویان جیاوازتر بوو ئەگەر بەم ساڵ بیکەم بەڵێ ئەتوانم بڵێم تۆپی پێی ئیتالیا کەوتۆتە بوژاندنەوە، کەوتۆتە ئەوەی کە ئەم تیپە بەرەو گەورەی و بەرەو هەژموونی گەورە هەنگاوە نیە. بەڵام ئێمە کە باس لە بەهێزی وڵاتێ بکەین بۆ گەڕانەوە، باس لە بەهێزی تیپێ بکەین بۆ گەڕانەوە، پێویستمان بە بینینی چەند ساڵێکە. پێویستمان بەوەیە ساڵی داهاتووش ببینین ئیتالیەکان بگەنەوە چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگ، ساڵی داهاتوو بگەنە چوارگۆشەی زێڕینی یۆرۆپالیگ. یانی بە یەک ساڵ لای من بە جدی هەڵسەنگاندن هیچ پێوەرێکی بۆ دانانێم و ئەمانە ئەنجامەکانی یەک ساڵ هەمیشە لای من موفاجەئەیە بۆ ساڵی داهاتوو ئەگەر بەم جۆرە بەردەوام ئەو کاتە توانم باس لە گەڕانەوەی تۆپی بۆ ئیتالیا بۆ بکەم وەکو چۆن ئەو کاتەی یۆرۆش ئەگەر ئیتالیا ئەو ئیتالیا بێزە بوایەوە گەیشتنی بۆ مۆندیالیش مسۆگەرە کرد ئەگەر چی شێوازی پاڵاوتنەکان لە ئەوروپا من بەردەوام ڕەخنەم هەیە لەسەری پێم وایە شێوازێکی ناتەندروستە لە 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 زیانی هەڵبژاردە گەورەکانە بەڵام سەرکەوتنی یەک ساڵ سەرکەوتنی یەک وەرز یا یەک موددە بەم جۆرەیە دواتر وەکو هەڵسەنگاندنی گشتی ئەگەر تۆ بە سەرکەوتنی ئەم وەرزە دەڵێی بەڵێ من بۆ ئەم وەرزە ڕەوەڵاڵێم ئیتالیەکان ئەمساڵ سەرکەوتوو بوون ئەمساڵ ئاستێکی ناوازەیان پێشکەش پێشکەش کردوە بەڵام ئەگەر باسم لە گەڕانەوەی تۆپی پێی ئیتالیا بۆ دەکەی بۆ هێز و بۆ لوتکە من لە ئێستادا هیچ شیکردنەوەیەکم نیە و ئەنجامەکان بە مفاجەئە دەبن. دەست خۆش. بڕیارە چینە ئیشبیلیە ڕۆما. ئیشبیلیە چۆن ڕیاڵ مەدرید بۆ چامپیۆنز دروستکراوە ئەمیش وای دەبینین بۆ یۆرۆپالیگ دروستکرابێ بۆ پێی حەوت نازناوی هەیە و نزیکترین ڕکابەرەکان لێەوە پێم وابێ هەڵە نەبم سێ چواریانن سێ دەستکەوتیان هەیە کە بە چوار نازناوە لێی دوورن یاری کۆتایی سەرەڕای ئەوەی زۆرێک پێیان وابوو کە مۆرینۆ سەرکردایەتی ڕۆماکە دەتوانێت ئەمساڵ بێتە ئەو مۆتەکەیە و نەهێڵێ ئیشبیلیە جارێکی کە بردنەوەی ئەو دەستکەوتە دووبارە بکاتەوە یاخود چەند بارە بکاتەوە بەڵام شتەکە پێچەوانە بووە ئەتوانین بڵێین ئەنجامێکی چاوەڕوان نەکراو بوو بەو مانایی ڕۆما پێشکەوتبوو بەڵام دوای هاوکێشەکە گۆڕا ئەمە ئینجاز بوو بۆ ڕۆما گەیشتن بە گەیشتن بە کۆتایی و سەڕەڕای نەبردنی نازناوەکەش دۆخی یارەکە چۆن هەڵەسەنگێنی بە گشتی یانی ئیشبیلیە شایستەیی زیاتر بوو بۆ بردنەوەی نازناوەکە؟ ئەوە ڕوونە ڕۆما یانەیەکی مێژوویی ئەوروپا و ئیتاڵیایە بە تایبەتی بۆ ئیتاڵیا بەڵام یانەیەکی گەورە نەبووە لە ڕووی دەستکەوتەوانە یانی لە تەنانەت بۆ بردنەوەی نازناوی خولی ئیتاڵیش یانەیەکی پڕ دەستکەوت نەبووە یەکێ لە مانشێتە جوانەکانەوەی بۆ ئەم یانەیە عەترێکی بێبۆنە ئەوەی کە تۆ دەیبینیت ئەو ئەو یانەیە نییە کە بتوانێت ڕکابەری بکات ئەوەی ئەم ڕۆحێتەی دروست کرد لە دووەرزی ڕابردوودا زۆرینە کۆکن لەسەرەوەی کە جۆزێ مۆرینۆ بووە کە توانیوێتی یەم بە کۆنفرانس لیگی بگەینێت و نازناوەکەی بۆ باتەوە ئەم ئەم وەرزەش بیگەینە بە یاری کۆتایی یۆرۆپالیگ و نزیک بوو لەوەی نازناوەکەشی بۆ بباتەوانێ. ئەوەی کە باسی ئەکەی ئینجاز بەڵێ ئینجازە بۆ یانەی ڕۆما دەستکەوتە لەبەرئەوەی بۆ مۆرینۆش بە هەمان شێوە. دوو وەرز لەسەرێ بگەیتە یاری کۆتایی خولە ئەوروپییەکان دەستکەوتە. بۆ مۆرینۆ نەخێر. بۆ؟ ئێستا تۆ ریال مەدرید پلەی دووەمی چامپیۆنزلیگ بەدەست بێنێ دەستکەوتە؟ نەخێر. نەخێر دەکاتە بۆ مۆرینۆش کە پیاوی یاریە کۆتاییەکانە دەستکەوت نییە کاتێک لە یاری کۆتاییە شکست بێنێت. بەڵام چۆن ئەڵێی با ئەو مقاڕەنەیە لە بەینی ریاڵ و رۆمایا نەکەین لەبەرئەوەی ریاڵ. نا ریاڵ و رۆما نا. ئا مەبەستم. ریاڵ و مۆرینۆ. ئا کاتێک تۆ ریاڵ مەدرید دەگاتە کۆتایەکان پێکهاتەکەی بەراورد ناکرێت بە بە رۆما. ئێستاش رۆما لەلایەن مۆرینۆوە سەرپەرشتی ئەکرێ ئەتوانین بڵێین ئەو پێکهاتەی نییە کە تۆ ئیتر بۆ دەستکەوت و نازناوت دانابێ ڕەنگە ئەگەر لە سەرەتای وەرزەوە بپرسرایە ئایا ڕۆما دەگاتە کۆتایی کەسمان نەمانتوانیایە ئەو بۆچوونە 100% بەش بڵێین ئەو بۆچوونەش بڵێین دەبێ بڵێین بە حوکمی ئەوەی مۆرینۆ ڕاهێنەرە ئەم یانەیە پێدەچێت بگاتە یاری کەواتە کۆتایی ڕۆما یۆرۆپا لیگ. خۆی ئەو کەسایەتیەی نییە بگاتە کۆتاکان مۆرینۆ ئەمەی پێبەخشی. لە یاری کۆتاییشا مۆرینۆ زۆری هەوڵدا ئەو کەسایەتی لە خۆیدا هەیە بە بەری یاریزانەکانی ڕۆمایدا بکات. پێکهاتەی ڕۆما کاک پێشەنگ بە تایبەتی لە هێڵی ناوەند من شتێ نابینم بە ناوی پێکهاتەیەکی بەهێز. ڕاستە لە هێڵی بەرگری سێ بەرگریکاری هەیە سابتن، مانچینی، سمۆلین، ئیبانێز بەڵام کە دێیتە سەر هێڵی ناوەند نە پێکهاتەکەی سابتە نە دوو باڵەکەشی هاوکاری دەکەن و سپینازۆلا لە دوای پێکانەکەی یۆرۆوانێ ئەو بەو ئاستەوە دەرنەکەوتووە کە ئەو یاریزانە گەورەیە بێت بۆیە لە باڵەکانیشا گرفتی هەبووە لە ناوەندیشا گرفتی هەبوو تەنها یاریزانێکیش ئەم وەرزە لە پێشەوانێ ئاستی جێگیر بووبێ دیبالا بووە تامی ئەبراهام بەراورد بە وەرزی ڕابردوو ئاستی پاشەکشەی کردووە بیلۆتی لە ئازەو چاوەڕوانیان نەبوو یاریزانەکە تەمەنی هەڵکشاوە کاتێ پێکهاتەکە دەبینی پێکهاتەی ڕۆما ئەو پێکهاتەیە نییە کە لە یاری کۆتایدا بتوانێت ئاستێکی بەرز پێشکەش کات. ئەو جیاوازیانە چیە کە بەرامبەر لە کێش بەینی ئەم یاری دوو دەکات؟ تیپەیە؟ ئا مەبەستم بەرامبەر ئەوەیە. کێش یاری دەکات؟ ئیشبیلیە. باش. ڕاستە ئیشبیلیەش ئەم وەرزە لە خولی ئیسپانی وەک پێویست نەبووە، دووجار نوقتە ڕاهێنەری. بەهێزەکان بۆ ئەم یاریە چین کە وای کرد ئەو ئیشبیلیە. ڕۆحێتەی ئیشبیلیەیە کە لە یۆرۆپالیگا هەیەتی چۆن ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگا هەیەتی. بەڵام پێکهاتەکەی ئیشبیلیەش ئەفزەلیەتی وەهای نەبووە بەسەر پێکهاتەکەی ڕۆمادا. دوو پێکهاتەی هاوسەنگ نین یانی ئەوەی دوو کە. پێکهاتەی هاوسەنگ بوون، لە یاریەکەش هاوسەنگی زۆر بەدی دەکرا، تایمی یەکەم ڕۆما لە ڕووی فشارکردنەوە، دابەشبوونیان، شێوازی هێرشبردنیان باشتر بوون. ئەم خا لە کاتێک تایمی دووەم پاشەکشەیان کردووە، لێرەدا مۆرینۆ تا ڕادەیەک لێی بەرپرسیارە، بەڵام پێکهاتەکەی و کورسی یەدەگی مۆرینۆ بەم جۆرە نییە بۆ 90 خولەک و 120 خولەک بە باشی دەرکەوێت لە کاتێکا لە دوای ئەوەی ئیشبیلیەش گۆڵی یەکسانبوون تۆمار دەکاتەوانێ ڕۆما مەترسی لەسەر گۆڵی ئیشبیلیە هەیە واتە بەو جۆرە نییە پاشەکشەی تەواوەتی کردبێت سەرەڕای هەموو ئەمانەش کە لە تایمی دووەم و لە کاتی زیادکراوی 15 خولەکیدا ڕۆما پاشەکشەی کرد بەڵام مۆرینۆ بە کەسایەتی خۆی دوور لە پلان دوور لە تاکتیک هەوڵی زۆری دا بە جەنگی دەروونی، بە پێکداهەڵپڕژان لەگەڵ تیمی هونەری ئیشبیلیەدا کە وا لە یاریەکە بکات ریتمی یاریەکە تێک بچێت و کارێ بکات یانەی ئیشبیلیە سەرنجی لەسەر یاریەکە بەو شێوەیە نەمێنێت واتا یاریەکە بێ بە یاری مۆرینۆ سەرنجەکان زیاتر لەسەرەوە بێت نەک سەرنج لەسەر تۆپ بێت بۆیە مۆرینۆ هەوڵی تەواوەتی خۆی یا من ئەتوانم بڵێم رۆما لە یاریەکەدا شکستی هێنا بەڵام جۆزێ مۆرینۆ شکستی نەهێنا لە یاری کۆتاییدا وەکو ڕاهێنەر ئەوەی کە لەسەری ئەوەی کە لەسەری بوو بۆ ئیدارەدان و بەڕێوەبردنی 120 خولەکی یاریەکە ئەوەی لەسەری بوو ئەنجامی دا وەکو ڕاهێنەرێکی گەورە ئەمە جگە لەوەی چەند چەند حاڵەتێکی تەحکیمی هەبووە بۆچوونی جیاوازی لەسەرە کە مۆرینۆ خۆی زۆر قسەی لەسەر دەکا هاندەرانی ڕۆما زۆرێک لەوانەی کە هاندەری هیچ یانێکیان نین پێیان وایە کە ناهەقی بەرامبەر ڕۆما کراوە لە لێدانێکی سزادا کاتێک تۆپ بەردەستی یاریزانێکی ئیشبیلیە دەکەوێت لە حاڵەتی کارتی دووەمی لامێلادا کە ناوبژیوان پێی نادا ئەمە ئیشی من نییە من شیکردنەوەی بۆ ناکەم بەڵام دەڵێم ئەمانەشمان بیستۆتەوانێ کە خەڵکێکی زۆری بێلایەن قسەی لەسەر کردووە من یەک سەرنجم هەیە هەمیشە لە حاڵەتی داوەری کاتێک هەڵە ڕوو ئەیا لە نێوان یانەیەکی ئیتاڵی و یانەیەکی ئیسپانی هەمیشە دژی یانە ئیتاڵیەکە بووە لە ئەوروپادا ئەمە نازانم هۆکارەکەی چیە بەڵام من ئەمەم زۆر بینیوە بە درێژایی پانزە ساڵی ڕابردوو چ لە چامپیۆنزلیگ چ لە یۆرۆپالیگیش ئەمە دووبارە بۆتەوانێ. زۆر باش محەمەد ئەوەی کە بڕیار باسی کرد ئاماژەی بەوەدا کە ڕۆما تیپێکی مێژوویە توانین لە ئیتاڵیا ناوی بێنین بەڵام باسی لەوە کرد عەترێکی بێ بۆنە و ئەوەی من خوێندنەوەم لە قسەکانی کرد بۆنی ڕۆما تەنها مۆرینۆ بوو. تۆ پێت وایە ئایا ڕۆما بەو شێوەیەیە؟ عەترە بێ بۆنەکەیە؟ دە دۆلاریەکەیە؟ وەڵا بە دڵنیایی 100% لەگەڵ قسەکانیام بەڵام ئەها شیکاریەکم کرد بۆی سپالێتی نەیوێرا بەردەوام بێ پاش ئەو ئینجازیە نەهانێ ئەمە قەناعەتی کولی منە لەوەی کە دوبا هەنێ شت هەیە موفاجەئەیە ئێستا ڕۆما مۆرینۆ وەرزی ڕابردوو ئەنجامە گەورەکەی هێنا تەڵەبیاتیشی لەسەر بوو بەڵام ئەم وەرزەش هەر مایەوە لە ڕکابەرێکە مۆرینۆ. ئەو کەسایەتییە کە دەیەوێت ڕکابەری بکات. بە دیوێکی تر ئەتوانم بڵێم بە مۆرینۆ سەرکەوتووترین ڕایەنەرە لە ڕووی ئەنجامەوانێ بۆ تیپە جیاوازەکان. ئەمە نەبێتە موقارەنە لەبەرئەوەی ئێمە ستایل و جۆری ڕانەرەکانمان جیاوازە بۆ بەراوردکاری و هیچیش ناتوانین کەسایەتیەکان پێک بەراورد کەین بەڵام مۆرینۆ جارێکی تر سەلماندیەوە سەرکەوتووە بەڵام بە هەمان شێوە بەرپرسیارەتی شکستەکەی ڕۆمای لە ئەستۆیە بۆ؟ لەبەرئەوەی ڕۆما لە لێدانە یەکلاکەرەوەکان ئامادە نەبوو تیپی ڕۆما ئەو لێدانە سزایانەی جێبەجێیان کرا هیچ یاریزانێکی ڕۆما پێوەی دیار نەبوو کە پێشتر ئامادەکاری بۆوە کردبێ کە بۆ لێدانە یەکلاکەرەوەکان ئامادە بن تۆ بڕۆ سەیری لێدانە سزاکان کە و بڕۆ سەیری شە بۆچی من بە ئەرجەنتین ئەڵێم ئامادە بوو بۆ بردنەوەی نازناوی مۆندیال لەبەری لە لێدانە یەکلاکەرەوەکانا یاریزانەکانی ڕاهێنانیان لە لێدانە یەکلاکەرەوەکانا کردبوو بەس ڕۆما لەم یاری کۆتاییەیا یاریزانەکانی ئەو پەنارتیانەی کە جێبەجێکرا ئەو لێدانە سزانەی لێیرا پێوەیان دیار نەبوو ئەم تیپە ئامادەکاریان کردبێ بۆ لێدانە یەکلاکەرەوەکان بۆیە ئەمە بەرپرسیارێتی مۆرینۆیە بەڵام بە دیوێکی تر 100% لەگەڵ ئەو قسەی بڕیارام کە تحکیم بەردەوام دژی ئیتالیەکانە و یانی ئەمساڵ کۆلینا بەڕێوبەری لیژنەی نابژیوانانە لە یوفا باش. پێشەنگ من خۆتانەکەم بە شاهید لەم بەینەیە باش. دوو یانەی یاری کۆتایی چامپیۆنزلیگ کوێ و کوێن ئینتەر میلانی ئیتالیە لەگەڵ مانچستەر سیتی ئینگلیزیە واتە ئەوروپا وڵاتێکی زۆر یانی کیشوەرێکی زۆر عونسوڕیە ئێوە شەڕە ڕەگەزپەرستیەکان و یاری وڵاتەکان ئەبینن چ شەڕێکی تیایە یۆرۆی ڕابردوو ئیتالیا لە ناو ئینگلتەرایە کە یەکەم بوو بینیتان هاندەرانی ئیتالیا چی لێکرا لەبەرئەوە پێشکەوتن و ڕۆشنبیریەت و ئەم شتانە هەمووی فشەیە جا نمونەکەم چیە یانەیەکی ئیتالی و یانەیەکی ئینگلیزی لە یاری کۆتایی چامپیۆنزلیگان ئەمە یەک دوو ساڵی رابردوو ئیتالیا لە ناو ئینگلتەرا بە ئاژاوەیەکی زۆرەوە یۆرۆی لە ناو ویمبڵیا بردۆتەوە. ئەمە سیراعێکی تری بەینی ئیتالیا و ئینگلتەرا. هەموومان دەزانین مۆرینۆ بە درێژایی کاروانی کە رایەنەرایەتی لە پریمەرلیگا کێشەی تووندی لەگەڵ داوەرەکانی ئینگلتەرایە هەبووە. بەردەوام سەرزەنشتی کردوون. چ لە تۆتنام بووە، چ لە مانچستەر یونایتد بووە، چ لە چێڵسی بووە. یانی واتە عوقدەیەکی گەورە هەیە لە بەینی داوەرە ئینگلیزییەکان و داوەرەکانی لە بەینی خودی مۆرینۆیە. ئەمە موحارەبەیە موحارەبە. یانی کەس ناوتی ئیشبیلیە تاوان تاوانییە لە بۆی ئەم نازناوە بۆ بۆ ئیشبیلیە دانرابێ. کە ئێمە باس دەکەین کە متمانەمان بە یارییەکان نەماوە، باس لەم حاڵەتانە ئەکەین. ئێ مەنتقی تیا نیە تۆ لێرە ئەچی داوەرێکی ئینگلیزی بۆم یاریە دانێی. ئێ ئەمانە مسەببن. هەر بڕۆ سەیری حاڵ من باسی حاڵەتی لێدانی سزا ئەم حاڵەتانە ناکەم با ئەمانە بۆ یەکێ بۆ سێ کە خۆی داوەر بێ. کە ئەکرێ زۆر حاڵەتمان بینیوە مەوزوعەکە پەیوەستی کەرەوانێ بە ئەمساڵی پریمەرلیگ و ئەمساڵی خولی تا هەر لە پریمەرلیگ ئەمساڵ لە یارییەکا پەنارتی بە جۆرێ گیرا عەینەن حاڵەت لە یاریەکەی ترا نەگیرا ناکرا بە پەنارتی لە مۆندیالیشا عەینەن بارودۆخەکان هەر بەو جۆرە بووە تەوەقوعی حەکەم تەوەقوعی حەکەم سەر سەر و سەرچاو بەڵام تۆ ناکری ئەم سیراعە هەیە تۆ بێ حەکەمێکی ئینگلیزی دانی بۆ ڕووبەڕووبوونەوەیەکی بەینی ئیسپانی و ئیتالی، لە کاتێکا خۆت ئەزانی ئیتالیا و ئیسپانیا سیراعێکی گەورەیان لە بەینایە. ئێ ئیتالیا لە یۆرۆی ڕابردووا کاکە ئیسپانیا و ئینگلتەراشی دوور خستۆتەوانێ. ئەم شتانە ڕەنگە خەڵک پێی وابێ بڵێ ئەم شتانە وانیە. نا وایە. ئێستا بۆ نموونە وەرە بچۆ بچۆرەوە سەر مۆندیال هەر ئاوا بگەڕێرەوە سەر مۆندیال. یەعنی مەنتقی تیا نیە من بێم بڵێم وەڵا ئەرجەنتین مۆندیالی کڕیوە تەبعەن ئەمە قسەیەکی زۆر بازاڕیە من قەت لەگەڵ ئەو قسەیە نیم وەڵا ئەرجەنتین مۆندیالی کڕیوە یا جمهورەکە یا هەنێ هاندەری ئەڵێ چی پارەمان پێیە و مۆندیال ئەکڕین نا ئەمە ئەسڵی نیە بابەتەکە ئەسڵەکە چیە ئەسڵەکە ڕێگاکانە کاراسانیەکانە پرتوگال لە مۆندیال دوور ئەخرێتەوانێ بڕۆ بزانە زۆربەی شیکەرۆکان هەمووان کۆکن لەسەروی پرتوگال لە مۆندیال دوور خراوەتەوە ئێ بەڕازیل لە مۆندیال دوور دەخرێتەوە لە بەرامبەر کڕواتیایە حاڵەتی لێدانی سزای تیایە حاڵەتی تری تیایە کە بۆ بەڕازیل ناگیرێ ئێ بڕۆ سیری یاری کۆتایی یۆرۆلیگ کەرەوانێ هەموو یاریزانێکی ڕۆما لە یەکەم فاوڵ کارتێکی زەردی بە ڕوودا بەرزەکرێتەوە. بەس ئەم حاکمانە ئەم داوەرانە دواجار چۆن مێژووی خۆیان بەم جۆرە شەرمەزارەکەن یانی هەمووی پارەیە باسەکە؟ وەڵاهی ئانی قسەی ئەو دایە بەڕێزە لەم ماوەیە کە لە سۆشیال میدیا تاوە بڵاو بووانێ ها باسی لەوە کرد ئەڵێ ئێمە خۆمان کەسەکان یاخود هەموو هەوڵێک بۆ پارەیە کابرا شادەیە وتی لچی ئاوا لێکا ئەمە چیە شەهادەی هەیە ئێ دوو قاچێ دوو چاوم هەیە دوو دە یانی قسەکانی زۆر جوان بوو ئەمەش بۆ یانی هەموو ئامانجەکە ئەچێتەوە بۆ پارە بەڵێ کابرا تۆ یوفا بە حەکەمێ و یاریە داوناوی سور حاڵەتەکان ئەزانێ. ڕەنگە یانی دەستی کێر لە پشتەوە بێ زۆر حاڵەتمان بینیوە لە تۆپی پێیا ڕۆشتوو دوایی شتەکان هەر سەر هەڵگیراونەتەوانێ باسەکرێتەوانێ ئەوەتا یۆڤانتۆس گزییەکانی داماوە دە خاڵی لە ڕووی وەرزشیەوە لێ شکێ لە کاتێکا هیچ پەیوەندیەکی بە ڕووی وەرزشیەوە نیە گەرچی من میلان بە قەی دنیا دڵخۆشم و دە خاڵی لێ شکاوە بەڵام هیچ پەیوەندیەکی بە وەرزشی ئەم تیپەوە نەبووە لەم لاوە ئەم دابەزێنرێ ئەم خاڵی لێ شکێنرێ لە پریمەرلیگا ئەم کێشەیەیە ئەوەتا تۆنی بەوەی بێتەکانەوانێ بەوەی ئەوەی لە بێتە بانقەز وتێتی بڕۆن گرەوی ئەوە بکەن من ئینزار وەرەگرم من لێدانی سزا ئەفەوتێنم یەعنی تۆ بڵێی ڕیازە یاخود وەرزش تۆپی پێ بەو ئاقارەیا ئەڕوا کە بە شێوەیەکی ئاساییە وەڵاهی دڵنیابە لەوەی 100% تۆپی پێ بەو ئاقارە ئاسایی خۆیا ناڕوا بەڵکو زۆر شتی تیایە بڕیاری لەبارەوەی رێیتر سەرەی کێ بێ ئە بەو جۆرە سەرەی یەت و کەواتە بە شتەکان ئەگا. caption و پرسیاری یەکەممان جێڵین کە مۆرینۆ شایستەی شکستی یاری کۆتایی بوو، ئەوەی من لە محەمەد و بڕیارەوە وەرم گرت بە ڕێژەیەکی زۆر نەخێر. تەوەری دووەممان سبەینێ کە دەکاتە شەممە یاری کۆتایی جامی یەکێتی ئینگڵتەرا بەڕێوەچێ. مانچستەر ستی هەڵگری نازناوی پریمەرلیگە، مانچستەر یونایتدیش جامی یانە پیشەگەرەکانی ئینگڵتەرای بەدەستهێناوە. سێیەم نازناوی ئەم وەرزە لەسەر ئاستی ناوخۆی ئینگڵتەرا کە جامی یەکێتی ئینگڵتەرایە و کۆنترین جامە، بەڕێوەدەچێت. بڕیار لای تۆوە دەست پێکەم. دێربی مانچستەر هەمیشە دێربی دەوڵەمەند و هەژارەکان، بەڵام ئەتوانم بڵێم کامیان ئێستا هەژارن؟ ئەتوانم ئەتوانم بڵێم ئێستا پێچەوانە بۆتەوە بۆ یاتنی شێخ مەنسوڕەوە بۆ ئەو یانەیە تەواو میزانی ئەو یانەی گەیاندۆتە لوتکەیە کە ئێستا ڕیاڵ مەدریدیش ناتوانێت پێی بگات. هەردوولا وەک وتم خاوەنی دەستکەوتێکی ئەم وەرزەی ناوخۆی ئینگڵتەران بۆ دووەم دەستکەوت بەتایبەت مانچستەر سیتی ئەتوانم بڵێم تموحی زیاترە لەگەڵیشیا چامپیۆنزلیگ بەرێتەوە و شتێکی مێژووی بنووسێتەوە. سبەینێ هاوکێشەکان با ئێمە لە تین هاگ و گواردیۆلاوە دەست پێ بکەین. خوێندنەوەی تۆ بۆ تەکتیکی ئەم دوو ڕاهێنەرە، بەتایبەت دەتوانین بڵێین تین هاگیش کاری باشی لەگەڵ مانچستەر یونایتددا کردووە و توانیویەتی ئەو تیپە لانیکەم بگەیەنێتەوە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو، دەستکەوتێکیشی بۆ بردۆتەوە و لە دۆخێکی سەختیشا ڕاهێنەرایەتی ئەو یانەی وەرگرتووە. لە بەرامبەردا گواردیۆلا توانین بڵێین هەموو نوقتە بەهێزەکانی تیایە. ئەم دوانە سبەینێ کامیان چەپڵەی سەرکەوتن ئەتوانێت لێ بدات؟ ئەگەر بە وشەیەک وەڵام بەمەوانەیە دەتوانم بڵێم گواردیۆلا لە پێشترە بۆی کە سبەی دووەم نازناوی گرنگی ئەم وەرزەی بباتەوانێ. نوقتە قوەتەکانی. تیپە خاڵی لاوازی زۆر کەم بۆتەوە هەموو تیپێ خاڵی لاوازی هەیە بەرام ماشتەستی خاڵی لاوازی زۆر کەم بۆتەوە ئاستی تیپەکە quality تیپەکە گەشتوەتە ئاستێکی زۆر بەرز وە ئەو خاڵە لاوازانەی لە چەند وەرزی ڕابردوو هەیبووە لە نەبوونی سەرە ڕمێکی حەقیقی ئێستا ئەوەی چارەسەر کردووە و لەگەڵ ئەوەشدا کۆی تیپەکە بە کەمترین کێشەدا ئەڕواتی ناکۆکی لە نێوان یاریزانەکانا نییە بە دەستەجەمعی یاری دەکەن و ستایلی یاریکردنی چەند جارێک باسمان کردووە توانێ و ئەوەی کە ئێستا یاری پێدەکات ستۆنز وەکو یاریزانی ئیرتیکاز یاری پێدەکات لە کاتی دروستکردنی هێرشەکان و چوونە پێشەوەی تۆپەکان و لە کاتێکا کە هێرشیشیان لەسەر دەبێت دەبێت بە بەرگریکاری چوارەم و هێڵی بەرگری تۆکمە دەکەنەوانەیە ئەم ستایلە یاریکردنە وای کردووە مانچستەر سیتی لە فشارکردنە سەر تیپی بەرامبەر زیاتر توند بێت چونکم کاتێک ستۆنز دێتە پێشەوانێ بۆ ئیرتیکاز ڕۆدری دەچێتە پێشتر کاتێ ڕۆدری دەچێتە پێشتر گۆندۆگان لە باڵی چەپی خۆیان و دیبرۆین لە باڵی ڕاستی خۆیان بۆشایی نێوان دڵی بەرگری تیپی بەرامبەر دەقۆزنەوانێ بۆیە ئەم ستایلە هێرشبردنە ئەم تاکتیکە هێرشبردنەی ئێستەی گواردیۆلا بەرپێگرتنی، دروستکردنی بەربەست بۆی زۆر قورسە. بینیمان ریال مەدرید لە یاری یەکەمدا تا ڕادەیەک توانی تەعامولی لەگەڵدا بکا، هەرچەندە دیبرۆین گۆڵی یەکسانەکەی بەو چەشنە تۆمار کردوانێ لەبەرئەوەی فشارێکی زۆریان کرد بۆ بۆشایی بۆ دیبرۆین دروست بوو کە ئەو تۆپە ڕاستەکە بوو لە یاری دووەما بینیمان بە هیچ جۆرێ ڕێ کە ڕێگای نەدا ریال مەدرید هەناسە بدا لەناو نیوە یاریگای خۆیدا و ئەوەش کە لە نیوە یاریگای خۆشیاندا یاری دەکەن مانچستەر سیتی یاریگا بڵاو دەکەنەوانێ لە تیپی بەرامبەر کەوە کاتێک دەچنە نیوە یاریگا بەرامبەریشەوە بچوکی دەکەنەوە تەواو تەواو یاریەکە ئاڵۆز دەکەن بۆیە ئەم ستایلە یاریکردن و quality یاریزانەکان و ئەو حەماسەتەی لە مانچستەر سیتیدا دەیبینم لە مانچستەر یونایتددا دەیبینم بەڵام بەو چەشنە نییە مانچستەر یونایتد ئێستا لە قۆناغێکی دیکەیایە با ئەوەمان لە بەرچاو بێت لە قۆناغی دروستبوونەوەیایە، بردنەوەی نازناوی جامی یانە پیشەگەرەکان بۆ مانچستەر یونایتد زۆر گرنگ بوو بۆی کە یاریزانەکان هەست بکەن کە توانای ئەوەیان هەیە ڕکابەری نازناو بکەن و لەگەڵ ئەوەشدا. تین هاگ ئەو گۆڕانکاریانەی سەرەتای وەرز بڕیاری لێیا بوو کە یانەکان هەموویان بەیەکەوە لەسەر یەک مێز دابنیشن و کۆمەڵێک گۆڕانکاری کرد لەناو شێوازی یاریکردنی یانەکەیا، توانیوێتی چەند هەنگاوێ تیپەکە بەرەو پێشەوە بەرێت، بەڵام دواجار ئەوەی کە ئێمە دەیبینیەوە لە بەرامبەردا مانچستەر سیتییەکی بەهێز و گواردیۆلایەکی زۆر ئاقڵ و ژیر لە ئێستای تۆپی پێیا دەبینین، بۆیە بە قورسی دەبینین تین هاگ کاک پێشەنگ کاتێک سەرەتای وەرز ئەرکی ڕاهێنەرایەتی مانچستەر یونایتدی وەرگرت توانی بڵێین ریسکێک و سەرکێشیەکی گەورەی کرد لەبەرئەوەی مانچستەر یونایتد لە دۆخێکی قورسا بوو کە رێکخستنەوەی ئەم تیپە لە ئەستەمەوە نزیک بوو یانی لەوەدا بوو کە مانچستەر یونایتد تەواو تێک بشکێت لە پلەکانی پێ ناوەندیشا بەرەو دواوە پاشەکشێ بکات بەڵام تین هاگ کاری گەورەی کردووە نابێ ئەومان لەبەرچاو نەبێ یاخو نادیدە بیگرین کە هەوڵەکانی کارەکانی زۆر زۆر باش بوون کە توانیویەتی ئێستا مانچستەر یونایتدێک ببینین کە رکابەری پلەکانی پێشەوەی پرێمەرلیگ بکات، بۆ ئەم یارییەش وەک وتم تا رادەیەک هێز لەلای مانچستەر سیتی زیاترە. زۆر باشە محەمەد، ئەبینم چالاکوانێکی باشی بەتایبەت بۆ سەر و دڵگرتنی ئەوانەی زۆر مەدح و سەنای گواردیۆلا ئەکەن. هەر بەڕاست ئەوەی کە ئێستا لەبەردەم گواردیۆلایە یانی لەگەڵ هەر لەبەردەم هەر ڕاهێنەرێکی دیکەیا بێ کە کەمێک ژیری هەبێ دەتوانێت ئەم کارە بکا کە گواردیۆلای کا. ئەوەی کە دەوترێ فەیلەسوفە هەر بەڕاست تۆ وەک پێشکەشکارێ وەک ڕۆژنامەنووسێ وەک متابعێک کە ساڵانێکی زۆرە با بڵێین سەیری یاریەکانەکەی و تەکتیکی ڕاهێنەرەکان خوێندنەوەی بۆ ئەکەی گواردیۆلا و هەموو مومەیزاتی تیایە کە ئێمە ئێستا بیکەین بە باشترین لەسەر ئاستی جیهان و پێمان وابێ فەلسەفەکانی هیچ کەسیکە ناتوانێت دووبارەی بکاتەوە یاخود بینوسێتەوە. تەبعەن موشکیلەکەی من لەوەیایە ئەچمە هەچ مەجلیسی و ئەچمە هەچ بەرنامەیەک سورە زانن واقیعیم و موجامەلە نازانم بەو ئامانجەی کە خۆیان ئەیانەوێ من قسەکە دانێن بۆ منی دانێن من قسەکە بکەم لەبەرئەوە من حاشا لە هیچی ناکەم و بەردەوامیش وتومە ئەوەی کە من ئەیڵێم من قەناعەتی خۆمە بەو پەڕی بیرکردنەوەی خۆم گەیشتومەتە ئەم قەناعەتە ئەکرێ تۆ بە دڵت نەبێ ئەکرێ ئەویش بە دڵی نەبێ زۆر ئاساییە ئەکرێ بیروڕای جیاوازمان هەبێ ئێمە پێکەوە گفتوگۆکان بکەین لە قەزیەی گواردیۆلایا من یانی زۆر دەمێکە ئەوەم تەتبیق یانی یەکلا کردۆتەوە گواردیۆلا باشترین ڕاهێنەرە لە ڕووی جێبەجێکردنی پلان و یاریکردنی ئەو شێوازەی خۆی ئەیەوێ بەڵام تۆ ئەگەر ئەتەوێ من موقاڕەنەی کەم بە باشترین ڕاهێنەری جیان بە باشترین حاڵەتی جیان ئێ من 1001 پێوەری ترم هەیە بۆی موقاڕەنەی کەم یانی هەزار بۆ نمونە ئێستا تۆ بۆ نمونە من باس لەوەکەم گواردیۆلا بە باشترین شێوە سەرکردایەتی مانچستەر سیتی کردووە بە بڕوای من و هیچ هەر ڕاهێنەرێک بێتە شوێنی گواردیۆلا ئەم ئینجازانەی کە گواردیۆلا هێناوێتی لە ماوەی ئەم حەوت ساڵەیا کە کۆتاییەت هەرگیز هیچ ڕاهێنەرێک لە تۆپی پێیا بە ئەنچیلۆتیەکەشەوە کە لای من باشترین ڕاهێنەرە ناتوانێت بە هەمان ستایل و شێوازی یاریکردنی گواردیۆلا ئەم ئینجازانە دووبارە بکاتەوە بەڵام لە هەمان کاتا من قسەیەکی دیکەم هەیە من بڕوام وایە هەچ ڕاهێنەرێکی تر بێت بۆ ماوەی حەوت ساڵ لە مانچستەر سیتییە بەم کارگێڕییە و بەم سەرۆکایەتییانەی و بەم پێکهاتەیەوە یاری بکات ئینجازی زۆر لە گواردیۆلا گەورەتر دەستەبەر بکات. ئەمە دوو دیوە، یەکێکیان خودی گواردیۆلایە، یەکێکیان لە ڕووی دیوێکی ترە. بۆیە من دایم یانی ئەڵێم ئەنچیلۆتی باشترین ڕاهێنەرە کە بینیومە، بەڵام مۆرینۆ سەرکەوتووترین ڕاهێنەرە لە ڕووی ئەنجامانێ ها لەم شیکاریەوە گەر خەڵک بیەوێت تێبگا ئەتوانی زۆر وازحە گواردیۆلا باشترین بژاردە بۆ بۆ مانچستەر سیتی باشترین ڕانەرە لە ڕووی کوالیتی یاریکردنەوە ئەوەی کە ڕا ئەوەی کە هاندەری گواردیۆلا بێ نابێ بۆ ئەنجام سەیری گواردیۆلا بکا لەبەری گواردیۆلا یەکەم حاڵەت لای یاخود یەکەم خاڵی گرنگ لای شێوازی یاریکردنە کاکە گواردیۆلا هاتووە باس لەوە ئەکا ئەڵێ ئەو دەستکەوتانەی کە من ئەیهێنم لە تۆپی پێیا بەهۆی کواڵیتی یاریزانەکانمەوەیە ئەوەی کە من ڕاهێنانی تیپەکان ئەکەم من بە بەختم بەردەوام کارگێڕی یانەکە هەر چاوپێکەوتنێکە دە ڕۆژ لەمەو پێش کردوێتی ئەڵێ من کە ڕاهێنەرایەتی تیپە گەورەکانم کردووە باشترین کارگێڕیم لە پشت بووە باشترین تیپەکانم لە پشت بووە بۆیە دڵخۆشم کە ئەمە دەستکەوتەکانم بووە. ئێ من چی بکەم تۆ لێرە ئەڵێی نەخێر گواردیۆلا وا نییە. کابرا هاتووە ئەڵێ گواردیۆلا وا نییە. کاکە گواردیۆلا خۆی لەسەر شاشە وا ئەڵێ. تۆ ئەڵێی گواردیۆلا وا نییە. بوو بە مەوزوعی ناشتنەکەی کابرا وتیان ڕەحمەتی وتویەتی لێوە بماننێژە وتی ڕەحمەتی وازی لێ بەرە کاکە یانی ئەمە ئەبێ ئەبێ ئەمە نابێ. لەبەرئەوە. من گواردیۆلا بە یەکێک لە سەرکەوتووترین ڕاهێنەرەکانی تۆپی پێی وەسفەکەم و پێشم وایە هیچ ڕاهێنەرێک هێندەی گواردیۆلا ناتوانێت پلانی خۆی بەسەر تیپا بسەلمێنێ، بە یۆرگن کلۆپیشەوە کە زۆر زۆر موعجیبم پێی و لە هەمان کاتدا و لە هەمان کاتدا من گواردیۆلا بە کەسێکی زۆر ڕۆشنبیر و زۆر فکر گەورە دەبینم لەبەرئەوەی قەت خۆی لە ڕاستیەکان لانایە بەڵام ئەوەی کە هاندەرێتی موشکیلە لەوایە ئەو ئەیەوێ تۆ بچیتە ژێر عەوداڵیەوە کاکە من ئەو سەرنجەی کە من لەسەر گواردیۆلامە گواردیۆلاش خۆی عەینەن بیروڕای هەیە ئەمە ئەوە ناگەیەنێ کە من لە کەسایەتی گواردیۆلا بم یاخود ئەڵێم هیچ ڕاهێنەرێک ناتوانێت وەکو گواردیۆلا بە ئاست و بە ئەنجام ئەم ئەنجامانەی گواردیۆلا لە مانچستەر سیتی دووبارە بکاتەوە بەڵام سبەینێ هەر ڕاهێنەرێک بێت ئەتوانێ ئینجازی گەورە لە بەسیترین نمونە کاک پێشەنگ با من یەک تەوزیحی تر بەم کە ئەمە کۆتا تەوزیح بێ لەسەری ئایا ئێمە تا ئێستا هیچ ڕاهێنەرێکمان نەبووە حەوت وەرز لە مانچستەر سیتی مابێتەوانێ؟ هیچ ڕاهێنەرێکمان هەبووە حەوت میرکاتۆ بە دڵی خۆی گرێبەستی بۆ کرابێ؟ هیچ ڕاهێنەرێکمان هەبێ حەوت وەرز هەر ئەنجامێکی بۆ مانچستەر سیتی هێنابێ دەستخۆشی لێکرابێ؟ کاکە ئێمە ئێمە موشکیلەمان لەوەیە یانی بە جدی. پرسیارە وڵایەتە پێشەوانەیە ئێستا خۆ دەزانی مانچستەر گەشتۆتە لوتکە. تۆ بەس با ئەو ئەو قسەیە تەواو کەم. باشە تۆ قسە تەواو کە زۆر یانی ئێمە یەک موشکیلەمان هەیە کە کە هاندەری یەکێ بین کاکە من هاندەری ئەنچیلۆتیم بەس کۆیلەی ئەنچیلۆتی نیم ئێستا بەسیترین لێدوان لەسەر گواردیۆلا ئەڵێ لە شەش ساڵی ڕابردووە پێنج نازناوی پریمەرلیگی بردووە تۆ ئەی کاکە بۆ ساڵی یەکەمی حسێب ناکەی وەڵا ساڵی یەکەمی هیچ نەبوو ئەخ دەی ئەوە مەنتقی نییە یەعنی بڕۆ کابرا شیکردنەوە بۆ ئەکا شیکردنەوە ئەڵێ وەڵا لە شەش ساڵی ڕابردووە گواردیۆلا پێنج نازناوی پریمەرلیگی بردووە ئێوە مجامەلەیە کاکە ئەوە مجامەلەیە گواردیۆلا لە حەوت ساڵی ڕابردووە پێنج نازناوی پریمەرلیگی بردووە خۆ ئەمە فەرقی نییە دەستکەوتێکی زۆر گەورە و ئینجازێکی زۆر گەورەی هێناوە بەڵام تۆ مجامەلە ئەکەی ئێ گواردیۆلا خۆی ئەڵێ لە حەوت ساڵا پێنج بردۆتەوە ئەم ئەڵێ نەخێر لە شەش ساڵی ڕابردووا پێنج نازناوی پریمەر لیگی بردۆتەوە. موشکیلە لەوەیە مناقەشەی ئەم عەقڵیەتە زۆر قورسە بیکەی. پرسیارەکە بگەیەنە. محەمەد ژیان ئەوەی کە خۆت دەزانیت و ڕوونە و باست کرد مانچستەر ئێستا گەشتووە بەم ئاستە گەشتووە بەم دەستکەوتانە باسی ئەوەت کرد کە کارگێڕی ئەم یانەیە سەبریان لەسەر ئەم ڕاهێنەرە بووە ئایا ئەم کارگێڕیە ڕاست نەبووە لەوەی کە سەبریان لەسەر گواردیۆلا بێ ئەمە یەکەم دووەمیان ئەوە گەورەیەتی گواردیۆلا نیە کە هەموو مێرکاتۆیەک بتوانێت ئەم کارگێڕیە بخاتە نێو ئەم گرێبەستانەوە نێو ئەم پارە زۆرەیان پێ خەرج بکات ئایا هەموو ڕاهێنەرێک ئەو داواکاریانەی بۆ جێبەجێ ئەکرێت؟ بەردەوام من ئەوەم وتووە هیچ ڕاهێنەرێک کاریزمایی گواردیۆلای نییە لە بە سەپاندنی بڕیارەکانی بەسەر کارگێڕی یانەکەیە. خۆزگە بە خۆزگایەتی ئەو خوایە ئەنچیلۆتی نیو ئەونەی گواردیۆلا کاریزمایی هەبوایە لەوەی کە بڕیاری بەسەر کارگێڕی یانەکەیا بسەلمێنێ. خۆ ئەمە خاڵی بەهێزی گواردیۆلایە. خۆ کە گواردیۆلای لە کۆنگرەکەیا وا ئەڵێ ئەوەی گواردیۆلا ئەڵێ ڕاستیەکەیە بەڵام لە هەمان کاتدا کاریزمایی گواردیۆلایە ئیتر هەنێ بەشی تۆپی پێش چانسە بەڵێ وە کاریزمایی گواردیۆلایە کە کارگێڕی یانە ئینجاز دەکا بەم حاڵەتانەی کە هەیە نا من سەد لە سەد لەگەڵ ئەوام وە لە هەمان کاتدا ئەگەر ئێمە هەڵسەنگاندن بۆ گواردیۆلا بکەین یاخود بۆ کارگێڕی تاوانبار بکەین ئایا مانچستەر سیتی لەم حەوت ساڵەیا لەسەر دەستی گواردیۆلا بەرەو پێش نەچووە؟ بە دڵنیایی بەرەو پێش چووە. ئایا کوالیتی هەر یاریزانێکی مانچستەر سیتی وەربگرین لەوەی کە هاتووە، بە دیبرۆینەوە، بە بێرناردۆوە، بە هەچ یاریزانێکەوە، ئایا ئاستی بەرەو پێشچوونی بەرچاوی بەخۆوە نەبینیوە؟ ئەگەر بەراوردی بکەین لە نێوان بەڵێ مانچستەر بە. و پاریس سان جێرمانە یانی هەردوو یانەکە تەقریبەن وەکو یەک دەستیان کرد بە پڕۆژە وەبەرهێنانەکەیان لە نێو ئەوە یانەکاندا. ئەوە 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 ئەو خاڵە بوو کە من باسم کرد. حەوت ساڵ دەرفەتدان بە گواردیۆلا ئەوگەیەنێ بەمانە. حەوت ساڵ دەرفەتدان بە کڵۆپ رەنگە بوگەیەنێ بە مانەی گواردیۆلا بۆ پاریس سانجێرمانی. حەوت ساڵ بۆ ئەنچیلۆتی رەنگە عەینەن شێوێ کە من پێم وایە ئەم سێ راهێنەرە توانن و مۆرینۆش حەوت ساڵ تۆ دەرفەتی بەرێ رەنگە بوگەیەنێ بەوانە. ئێستا من گواردیۆلا ئەمەی کە لە مانچستەر سیتی ئەیکا کە بۆ نموونە ئەگەر چامپیۆنزلیگیش بەرێ تەوانێ بچێتە پاریس سەنجێرمانیش ئەو دەرفەتەی بەنێ دیسانەوە بەوەیە گەیەنێ. بۆیە ئیستیمراریەت زۆر مویمە ئەم support کردنە زۆر مویمە و هیچ ڕاهێنەرێک کاریزمایی گواردیۆلای نییە لەوەی کارگێڕی یانەکان بەو شێوە support ی کەن و لە بەرامبەریشا کارگێڕی یانەکە کارگێڕی مانچستەر سیتی کۆمەڵێ خاڵی بەهێزی پێیە کۆمەڵێ گواردیۆلا کۆمەڵێ بەرەوپێشچوونی بۆ یانەکە کردووە، کۆمەڵێ داهاتی بۆ یانەکە هێناوە، کۆمەڵێ ئەنجامی بۆ یانەکە هێناوە کە ئەو نەقسانەی کە ئێمە باسیەکەین لەسەر گواردیۆلا ئەوان لایان گرنگ نییە، بۆ؟ لەبەرئەوەی لە سەتا حەفتا ئامانجیان پێکاوە سەتا سییەکەیان ماوە، بۆیە دەبێت گواردیۆلا لە شوێنەکەی خۆی بەردەوام بێت و بمێنێتەوانێ. ئەمەی تۆ ڕەخنەم لەسەر باسەکەی خودی محەمەد گواردیۆلا نییە زیاتر لەوە بەڵام لای من ئەچێ شیکارەکەی بەم جۆرەیە. زیاتر لەوە ئەچێ تەلەبەیەکی دوانزەی ئامادەیی حەوت ساڵ خۆی ئەڵێتەوە بۆی لە کۆتاییا سەبێنێ. بەڵام لە کۆتاییا پێشەنگ سەرکەوتووە. پێشەنگ بە کە ڕەخنە سەی دەستی پێ هێنا کرد جا با کە بۆچوونیش بزانین محەمەد. ئاخر کە سەی هێنا سەرکەوتووە. ئاما سەرکەوتووە یانی بەڵام قەیچێکە گرنگە قوربانی یاوە. بەڵام بەڵام نا ناکرێ مقاڕەنەی کەین بەو کەسەی کە لە ساڵی یەکەما یا لە ساڵی دووەما سەدێنێت وە بە سێ دەرەچەکەوە دەبێ بە 103 ئێوە یانی نییە با بۆم ئەم دوو باس واقعە لێک جیا کەینەوە ئێ ئەوەی کە کاک ئێستا لە پێشەنگ من مانچستەر سیتیە ئەوەتا گوزەرێ ئەوەتا بۆم باس کردی سڕف سڕف ئەڵێم ئەڵێم هەر ڕاهێنەرێکی تر بێت حەوت ساڵ لە مانچستەر سیتیا ئیش ئیش لەو بکا زیاترەکە ڕەنگە تەواو ئەوم لە ئەوم لە لە پێگەشت دووەم ساڵا چامپیۆنزلیگ بۆ مانچستەر ئا سیتی قسەکەی منیش بەرێتەوە لەسەر ئەوەیە ناکرێ بۆیە ماوەی بۆیە ڕکابەری نییە لە بەینی ئەوەی بڵێی وەڵا فڵان کەس باشترین ڕاهێنەرە فڵان کەس باشترین ڕاهێنەرە من ئەنچیلۆتیم پێ باشترین ڕاهێنەرە بەڵام فەرزی ناکەم بۆ کۆمەڵێ خاڵی لاواز لە ئەنچیلۆتیا هەیە. کڵۆپ لای من لە دەرکەوتنی نوێیا باشترین ڕاهێنەرە بەڵام کۆمەڵێ خاڵی لاواز هەیە. مۆرینۆم خۆشەوێ موعجیبم پێی بەڵام کۆمەڵێ خاڵی لاواز هەیە. گواردیۆلا ستایش یەکەم پێم یەکێکە لە سەرکەوتووترین ڕاهێنەرەکان بەڵام ئەگەر بچمە دیوی ناوەکییەوانێ بچمە قوڵاییەوەی کە بمەوێ لە گواردیۆلا بەم لەبری خاڵێک سی خاڵێ بۆ دانێ لەبەرئەوە ئەو مقاڕەنەیە بەس کورد دەیەوێ بیکەیت ئەگنا ئەم مقاڕەنەیە بوونی نیە. زۆر باشە مەبەستمە لەسەر یاریەکە قسەیەکت لێ وەرگرم کاتم زۆر زۆر کەم ماوە سێ خولەک. تۆزە کاتیش بۆ پێشەنگ دەڕۆ هیچی نەوت. قەینا نەبڕۆ هەروا خۆم هاتبووم کەم قسەکەم. یاریەکە هەڵسەنگاندنە بۆی چۆن ئەبێ سبەینێ کێ دەتوانێت پەی بە نازناوەکە بەر. بەو دوو یاریە ئەم دوو تیپە کردویانە من هەردوو یارەکە پێم مانچستەر سیتی باڵا دەستر بووە یانی بە یاری دوو یەکەکەش کە بەهەمان شێوە سەیری حاڵەتی گۆڵەکەی ڕاشفۆرد کەن کە من باسەکەم لەوەی کە کۆمەڵێ حاڵەتە بینی تەحکیم هۆکارە مەبەستم لە ڕق نییە وەتا ئەگەر بە بە ڕای ئەوە بێ کە ئێسە بۆ نمونە لە کۆمێنتا نوسیا شتێ نوسێ دانیشێ من لە گواردیۆلا بم نەخێ گواردیۆلا لەو یاریە غەدری بەرامبەر کرا لەوەی کە دێربی دۆڕان مانچستەر سیتی بە هەموو پێوەرێک لە پێشترە بەڵام کێشەی یاریە کۆتایەکان لەوەیە پێشەنگ گیان مامەڵەیەکە گۆڵێکە گۆڵێکی لەناکاوە ئەها خۆیان بەردەوام پێداگری لە چیەکەن ئەڵێن وردەکاری بچوک تفاصیل. وردەکاری بچوک. ئێستەش پێ دەڵێم لە یاری مانچستەر سیتی و ڕیاڵ مەدریدا ئەو تۆپەی تۆنی کرۆس گۆڵ بوایە ڕەنگە هەموو شتێکی ئاوەژوو کردایەتەوە. یانی تەنانەت لەگەڵ کاک کامەران نەسرەدین کە چەند یانی زڵدی ڕیاڵ مەدرید دەوەستێتەوە یاخود چەند بۆ نمونە تەبعەن ئەو کۆمەڵە شتانەی کە ئەیکا من بۆ خۆشی ئەیکا ئەگینا ئێمە موناقەشەی وەرزشی کە ئەیکەین شتێکی زۆر جیاوازە لەبارەی ڕیاڵ مەدرید ئەو قسانەی ئەیکەین ئەویش یانی لە پێکەوە تاوتوێمان کرد ئەو گۆڵەی کرۆس گۆڵ بوایە هەموو شتێ ئاوەژووە بۆ وانێ لەوێ لەبەرئەوە کۆمەڵێ وردەکاری بچوکە بۆم یاریانە من ناتوانم بەڵام ئەگەر تۆ ورد دەبیتەوە لە پێکهاتە ئەگەر ورد دەبیتەوە لە ڕاهێنەر ئەگەر ورد دەبیتەوە لە ئامادەیی ئەگەر لە هەموو بارودۆخەکان ورد دەبیتەوانێ مانچستەر سیتی چانسی سەرکەوتنی هەیە بەڵام کێشەی یاری تۆپ پێ فوتبۆڵ ئێستا وای لێهاتووە وردەکارییەکی بچووک حاڵەتێکی دیکەی وەکو ئەوەی ڕاشفۆرد دووبارە بێتەوانێ کە حاڵەتێکی ئۆفساید شکانە دوو دیفاع ئەکەوێتە هەڵەوەی کە ئەمە دڵنیایە لەوەی کە ئۆفسایدە مەجالە یا گۆڵێ تۆمارەکرێ بۆیە ئەو گۆڵە تۆمار نەکرێتەوە و مانچستەر یونایتد براوە بێ و مانچستەر سیتی شکست بێنێ. دەست خۆش ئەم خولەکەش بۆ خۆم ئاڤرێ. ئەو خولەکە بۆ خۆ بزانی ئەگەر پێشەنگ غەفور ورد بێتەوە لە یاریەکە کێ بەرامبەر. من بڕوام وایە ئەم یاریە تەنها لە یەک ڕووەوە ئەفزەلیەت بۆ مانچستەر سیتیە ئەو پێکهاتەی کە هەیەتی و لە نێو پێکهاتەکەشا ئەتوانین بڵێین ئەو سەرەڕمەی کە هەیەتی چ هالاند وەک یاریزانی سەرەکی چ ئەلڤارێز کە زۆر جار وەکو یەدەگ بەشداریەکا. ئەگین باقی پێوەرەکانی کە ئەگەر لە من بپرسی لە ڕووی مێژوویەوە لەم جامەوە توانین بڵێین لە سەر ئاستی ئینگڵتەراش مقاڕەنەی ئەم دوانە بەیەک ناکرێ. لە سەر ئاستی ڕاهێنەر من پێم وایە تین هاگ زۆر لە گواردیۆلا باشترە. ئەوەی کە محەمەد وتی ئەگەر ئەم حەو ساڵە تین هاگ لە مانچستەر سیتی بوایە ئێستا ڕەنگە دوو سێ بتاڵی ببردایە بەو پێکهاتەی کە لەبەردەست گواردیۆلایە بوو و بەو دارایی کە هەیە بۆیە تەنها نوقتەیەکی قوت کە ئەیبینم و مانچستەر سیتی لەم کۆتایانەی ئەم وەرزە بە چامپیۆنزلیگەوە بە پریمەرلیگەوە هەتا دوایی تاکە نوقتەی قوت ئەوە بۆ کە ئەم پێکهاتەیە پێکهاتەیەکە ئەتوانین بڵێین ئەوەی لەسەر کورسی یەدەگیش دانیشتووە هیچی کەمتر نییە لەوەی کە لە ناوە لە کێبڕکێیە بۆیە تەنها ئەو ئەو ئەگەرانە نەبێت کە محەمەد باسی کرد جاری وایە یاریت لێ ئاڵۆزەکا جا کارتێکی سوورە یاخود گۆڵێکی زوو وەختە یاخود هەڵەیەکی گۆڵچیە بەرگریکارێکە ژین ئەفزەلێت بۆ مانچستەر سیتیە بەڵام مانچستەر یونایتدیش ئەوەندە پاروویەکی ئاسان نابێت بە بڕوای من. کاتی بەرنامەکەمان کۆتایی هات سوپاس بۆ. کاک محەمەد ئیبراهیم بۆ کاک پێشەنگ غەفور بۆ برایانی کۆنتڕۆڵ تا هەفتەی داهاتوو ئەڵقەیەکی دیکە بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ. دەست خۆش.